راگەیاندنی ئەنجامی تاقیکردنەوەکانی خۆناغە جاجاکانی خوێندنی ئەمساڵ لە خوێندنگەکانی پارێزگای کەرکووک شۆکهێنەر بوو. بە جۆرێ لە کۆی 7000 خوێندکار کە بەشداری تاقیکردنەوەکان بوون، تەنها 4000یان لە تاقیکردنەوەکان دەرچوون. کەسوکاری ئەو خوێندکارانەی دەرنەچوون بە گومانەوە دەڕواننە ئەنجامەکان و سکاڵاشیان تۆمار کردووە. من باوک تەلەبەم لە مەکتەبی فیدرال. تا ئیستا مناڵەکەم ناجح بووە، ئەم ساڵ چوار دەرس کەوتووە. یعنی دەرەجەکانی نیوەی ساڵی لە هەشتا بۆ نەوەت بووە، ئیستا لە نەوەت بووە تە 34. بەرپرسانی پەروەردەی کەرکووک نیگەرانن لەو دۆخی خوێندکارانی تێکەوتووە. پێیان وایە هۆکاری زۆر هەن بۆ دەرنەچوونی خوێندکاران لە تاقیکردنەوەکان، لەوانە دۆخی کۆرۆنا و دوورکەوتنەوەی پەیوەندی نێوان مامۆستا و خوێندکار. تەلەبەیەک پێش کۆرۆنا لە پێش نیوەی ساڵایە سێ تاقیکردنەوەی ئەنجامەدە، لە دوای نیوەی ساڵ سێ تاقیکردنەوە کە کۆرۆنا هات هیچ لەم تاقیکردنەوانەی ئەنجام نەدا و ساڵی ئەخیریش تەنها 4 ڕۆژ دەوام هەبووە. بۆ بەدواداچوون لەسەر دابەزینی ڕێژەی دەرچوون لە تاقیکردنەوەکان، هاتوومەتە لای ئەندامێکی لیژنەی پەروەردە لە ئەنجومەنی نوێنەرانی عێراق. ئەو دەڵێت لەگەڵ ئەندامانی لیژنەی پەروەردە چەند پێشنیارێکیان ئاراستەی وەزارەت کردووە و چاوەڕوانی وەڵامی وەزارەتی پەروەردەی عێراقن. وەکو لێژنەی پەروەردە وای خوێندنەوەکەوە ڕێژەی ئاستی خوێندکاران لە عێراق نەک بسەرەتای هەموو ناوەندی و ئامادەیش بە شێوەیەکی بەرچاو دابەزیەوە لە دیراسی ئەوانکەوە چەند بڕیارێک بدێن بۆ بەسکردنەوەی ئەو ئاستە لە هەموو عێراقدا بە شێوەیەکی گونجاو بەرز بێتەوە. بەپێی ئامارەکانی بەڕێوەبەرایەتی خوێندنی کوردی لە پارێزگای کەرکووک لە ساڵانی پێش دۆخی کۆرۆنا ڕێژەی دەرچوونی خوێندکاران بە ڕێژەی 76% بووە، بەڵام ئەمساڵ ڕێژەکە بووە بە 57%، واتە 19% ڕێژەی دەرچوونی خوێندکاران کەمی کردووە. لە دوو ساڵی ڕابردوودا دۆخی کۆرۆنا وای کرد دەرگای بەشێکی زۆر لە قوتابخانە و ناوەندەکانی خوێندن دابخرێن. بۆ ئەم ساڵیش هەرچەند دەوام ئاسایی کرایەوە، بەڵام لە هەفتەیەکدا تەنها 4 ڕۆژ خوێندکاران لە قوتابخانەکان وانەیان دەخوێند. ئەمانە سەرجەمیان بە هۆکاری زۆری ڕێژەی کەوتنی خوێندکاران دادەنرێت لە قوتابخانە و ناوەندەکانی خوێندنی پارێزگای کەرکووک. ئاسۆ ئەحمەد، کورسات نیوز، کەرکووک.